سلام بینرانی عزیز و خوشحالی جن تی وی برنامه جلمو لبرنامه کنی هتی نالاتن لبرنامه ام جارا من دا باز ل دخیشنا نکین ل کردستان طاوی جهان و هر وها باز ل خبات و حالت کشانی جن نکین کل بوار جاز کانی جیان دایوانا با بدیه نانی آم مفانی خود او ارکو بر پسیاریت نی کل سرشنی انا اساجشی ل دخشنانی گنج ل برای ام بابتانو گتوگو دکین ایج ل قلمان بن سلام لب و خوب بینرام بناسنا. نام من زینه. My name is Zine. I came to Kurdistan like in a delegation of many internationalist people. We came here especially to South Kurdistan because here it's like a really increasing bad situation. And we as internationalists want to show our solidarity to the Kurdish people. But also we see it as an internationalist fight. So we think this revolution affects people, revolutionary people all over the world. So we actually don't only want to show our solidarity, but also we want to participate in the fight, which is not only the fight of the Kurdish people, but also the fight of women, the fight for like a better future for nature and also it is like the fight for every human being and actually every being. Zin, sabarat baroshijnan, dokhijnan. Qsaman bobka raytochi roshijnan chon abin la Kurdistana. I think maybe I cannot say a lot about it because I've only seen like a little part of Kurdistan and also only a little part of the people here. But I think when it comes to like when we come to like more political revolutionary people I met here, like especially the women, you can see a big difference to people who are living like in a capitalist society and who are like strict into their capitalist thinking. I met really many powerful women, and you can see that there is like at least the wish that we have like justice between men and women, and also how the women just how they act and how you can see like the power and the revolutionary power like even in their eyes. So I think that is something which can give every woman like in Kurdistan but also all over the world, you can see like people like Sakine Jansis for example like as a big role model, and I think it can give you lots of hope for the future of women. And here, yes, I also saw, of course, that in the movement, there is the women are really like on the same level like men. Even you can see, I think you can see a difference because they are more calm, they are more not performative in a way. And yeah, I think you can see that they have a really, really important role. At the same time, of course, you still see that there is, that the people are, like the women are treated differently to the men, especially like outside of political contexts. And there is, of course, lots of work to do. And even though women maybe have read Abdullah Öcalan or whatever, it doesn't mean at the same time that they are free women. You have to practice it, and it's a long way. But I can see here that we are on a good way. Yeah. باسی او باشد که کلاجنان تو بینی تا کلاجنانی به هزو بجوره کن که اتوانن خوان برو پش برن ملت که ام برو پش برن. کواتا اما چون بتوانین استا به مجو گریب دیم به تایبت با او کارو خباتی کلاجنان کردویانا لمجودا با کرد برو پشتون و استا جنانک هن بونه به پشنگ بجورک اتوانین و کنمونه با خومنوری بگرین با امی جنان به تایبتی با و با جنانی گنج رای تو چیه لم باره و I think of course first we have to say without women there is no humanity. I think over like in history, of course I'm not an historian, but you can say that I think the appreciation for the role of women in capitalist societies is just like it got lost. The
in that societies you don't worship the women for the work they do. I mean, even being pregnant for 9 months is like the biggest thing human can do. And yes, I think we lose the worshipping at first. The capitalist and patriarch societies use the woman like as a production machine, and forget the important role they have, not only because of their body, but also because of the way of thinking, the way human thinks when it's able to burn, to give life. And I think it's, of course, all over the world it's different. All over the world women are oppressed. But for example, where I come from, like the center, I forgot to say I come from Germany, in the center of capitalism, it's different than here, because you have the women think they are free. They dress like really like fancy dresses. They can wear whatever they want, and they can live free. They can have every man, every woman, every gender they want, but it's like in a very individual way. So I think it's really smart of the system, because it makes the woman think they are free, but actually they are still objects in the mind of the man, and also in their own mind. I can see it by myself. I actually grow up like in a really privileged way, but still I have the oppression in my head that makes myself thinking that I am like an object. And I think here, in that area, maybe there also a religion plays an important role. That's a topic I cannot say a lot about it, and I think I also don't want to, because I know that I speak like from a very European view. So I think, of course, religion, and also the fact that parties use the religion to bring through their political lines, it plays a really important role also. And yes, so I think we forgot that women play a really important role, maybe the most important role in societies, in families, and in communal living. And yes. زين تو باسی او کرکا سیستمی سرمایداری و کردو جنان و بیر کنو که آزادن لکاته که آزادی که رهان یا خود سر بخوی که اوتوانیا بتوان بریار با جیانی خوان بنیا بریار با جسی خوان بدن. کواتا او خبات او کارو تی کشانن او حولی کجنان ایدن با اوی خوان برو پیش برن ببن با پیشان یا خود او سیستمی سرمایداری پیو سالاریت تیگ بشکنن بچه رگه یعن بچه شوازک بتوانن ام بیرو باتونه و لعابنن. One question, so now you're asking like especially the fight? I think if there were no women in the fight for like a free Kurdistan or a free world at all, men alone could never do it. We saw it in we see it in the history that it was not possible. We don't have any place in this world which is like totally free and where only males participated in the revolution, especially when it comes to military actions. So I think this is like one really important point about the revolution in Kurdistan, that we have the YPG fighting, and not only fighting with arms, but also fighting with like a clear mind, and with the ideology, of course, written by a man, Abdullah Öcalan, but he it's a really important ideology which gives them strength. And the ideology of the freedom of woman not only gives the women strength, but also the men. And I think so it's like a mixture between, of course, the fight with arms, but also the ideological fight women's participate in. And I think without that, it wouldn't be possible. And yes. Slav lep. Slav lep, Toshbe. خوب بین در آبناسینه. من مرزی احمد خالکی بناری قندیل استاد قطعان دیم برنامه یک پشکش دکن. مرزی، اما نباسی گرینگی رولی جنان من باکی لکارو خباته. پدوای ام گرینگی چیا خود و جوازی چه کجنان درستی کن ل خبات کردنا با اوی کپتان دو خیجنان برو پشتر برن. بله.
وەکەمی شە وترە دەڵەن ژن لە هەر هێزێک دابێ دایمە هێزەکە سەرکەوت تووترە اینجا هەر هێزێ بێ هێزی عیزبی بێ هێزی گەریلا بێ هەر هێزێ بێ کە ژنی تیابوو چونکە ژن سەرکەوت تووترە وەکو سەرۆک ئاپۆژ وتویەتی هێزی گەریلا سەرکەوتوو دەبێت چونکە هێزی ژنی لەگەڵە بەرخودانی ژنی لەگەڵە چونکە ژن کە سەربەخۆ بوو دەتوانێت خۆی بەڕێوە ببا سەرکەوتوو بێ لە هەموو بوارێکی ژیانیدا ئەو جیاوازیە چیە کە ژنانی گەریلا دروستیان کردو تۆ ئاماژەت بەوە کرد کە هێزی گەریلا بە ژنانەوە سەرکەوتووترن بەڵێ هێزی گەریلا وەکو دەبینین لە قەندیل لە باکوور لە هەموو شوێنێ دەبینین کە چۆن بەرخودان دەکەن چۆن سەرکەوتوو دەبن هێزی دوژمن هێزی داعش بێ هێزی تورکیا بێ هەر هێزێکی کوردی بێ کە ئێستا لە باشوور شەڕیان لەگەڵ دەکەن زۆر لێیان دەترسن چونکە دەزانن هێزی گەریلا وریەکی زۆر بەرزی هەیە ئەوان خۆیان بەڕێوە دەبن بە شێوەیەکی زۆر باش کە هەموو هێزێک لێی دەترسن ناتوان بەرەنگاریان ببنەوە کەواتە ئەم ژنانی گەریلا چۆن ئەتوانن ببن بە پێشهەنگی یا ببن بە نمونەیەک بۆ تەواوی ژنان لە باشووری کوردستان وەکەزانین کە ژن لێرەدا بە شێوازێک ژیانەکە لەژێر کاریگەری سیستەمی پیاوسالاریە بەردەوام هەڕەشەی لەسرە لەژێر دەستدرێژیە لەژێر هەڕەشەی کوشتن و بەشکردن لەو مافانەیە کە پێویستە ژنەیان بێ ڕاستە ئێمە بۆ ئەوەی سەرکەوتوو بێ ژن سەرکەوتوو بێ بۆ نمونە هەر بۆ نمونە منیش لە ماڵی خۆمدا ئەبێ سەیری هێزی گەریلا بکەم هێزی ژن چونکە دەبینین هێزی ژن هێزی گەریلا زۆر زۆر سەرکەوتوونە و زۆر بەباشی بەرخودان دەکەن بۆ خۆیان بەڕێوە دەبن بە شێوەیەکی سەربەخۆ هیچ کەسێک نییە بڵێت ئەمە بکەو نەتوانم بڕۆم بۆ ئەم شوێنە ئەو ئێرە ئاوایە وەکو دەبینین ئێستا ژنی ئێستا کە چۆنە لەژێر دەستی زۆر کەس دەیە لە ڕووی دەستدرێژی کردنەوە بێ کە دەکرێت سەریان یان لە ڕووی دەروونیەوە بێ بە شێوەیەکی ناشرین مامەڵەیان لەگەڵ دەکەن بەڵام بۆ ئەوەی ئێمە بەرەنگاری ئەم جۆرە شتە ناخۆشانە ببینەوە پێویستە سەیری هێزی گەریلا بکەین بەڕای تۆ نهێنی ئەو سەرکەوتنانە چیوە گەزاین بەردەوام نمونەی ئەوە ئەدرێ کە ژنانی گەریلا بەڕادەیەک بەهێزن کە ئەتوان ڕووبەڕووی هەر دوژمنێک بنەوە لە هەر ئاستێکا بێت بەڵێ هێزی گەریلا بە شێوەیەک پەروەردە کراو دەتوانێت بەرەنگاری هەموو هێزێک ببێتەوە یعنی هیچ هێزێک نییە هێزی گەریلا هیچ ژن بترسێ لەیان بۆ نە بڵێ ناتوانم لەگەڵ ئەمە شەڕ بکەم اینجا لە ڕووی فکریەوە بێیان لە ڕووی شەڕ بێ هەر شتێکەوە بێ چونکە زۆر بە شێوەیەکی سەرکەوتوانە پەروەردە کراون خۆیان بەڕێوە دەبن زۆر باشە کاتە ئەمانەیە کوژنێکی گەنج تۆ باسی خۆسمان بکەیت چۆن توانی تۆ سوود لە فکر و ڕێبازە وەربگری کە ژنانی گەریلا لە ژیانی خۆیانە جێبەجێی ئەکەن کردوویانە بە بنەمایەک بۆ زیاتر بەرەوپێچوونی خۆیان بۆ زیاتر بەهێزبوونی خۆیان لە ژیاندا من وەک خۆتان دەزان هەر لە منداڵیەوە زۆر حەزم کردوە نزیکی ئەوان بم هێزی گەریلا اینجا ژنەکانیان کە زۆر تێکەڵیان دەبم و حەز دەکەم لە ڕووی فکریەوە بێ یان لە ڕووی هەر شتێکەوە بێ سەیری ئەوان بکەم چکەوان لە هەموو شتێکدا سەرکەوتوو ترن و حەز دەکەم دایمە سەیری ئەوان بکەم بۆ ئەوەی منی ژۆکوان بە شێوەیەکی باش و بە شێوەیەکی خۆش بژیم کەواتە ئەتوێ چی بە ژنانی گەنج بڵی بۆن مونە باز لەوە بکەین کە جۆرەها کتێب هەیە ئەتوانێن بیخوێننەوە سوودی لێ وەربوونی یاخود ئەو بەرنامە بابەتە جۆرا و جۆرانەی کە لە میدیاکانەوە پێشکەشەکرێت بۆ هۆشیارکردنەوە بۆ تەوعیەکردنی ئەوان تاوەکو لەژێر ئەو فکر و ڕێبازی سیستەمی پیاوسالاری کە خواستێتی بەرداوام ژن بچەوسێنرێتەوە بەرداوام ژن بە لاواز دەربخات ئەتوێ چیان پێ بڵێ چۆن بتوان خۆیان لەو کۆتوبەندانە ئازاد بکەن بەڵێ وەک دەبینین ئێستا پیاوی ئێستا زۆر دەترسن کە بۆ نمونە کچێک کتاب زۆر بخوێنێتەوەیان چوونە دەرەوە بێیان هەر شتێ بێ حەز ناکەن ژنەکان سەرکەوتوو بن چونکە ژنێک کە لە بیری خۆیدا کە فکرەی بۆ هات کە بۆ نمونە دەڵێت من ئەمە دەکەم سەربەخۆ دەبم ئیتر ئەم کتابە دەخوێنمەوە ئاوا دەکەم دەترسن پیاوەکان حەز ناکەن ژنەکان سەرکەوتوو بن چونکە ژن کە سەرکەوتوو بن ئەترسێن لێی زۆر شتێ ناتوان پیاوسالاری بکەن ناتوان بە سەریدا زاڵ بێ داوا لە هەموو ژنێکی گەنج دەکەم کە بڕۆن کتێب بخوێننەوە اینجا و هەروەها سەیری کەناڵەکانی گەریلا بکەن تێکەڵیان من بۆ منە بزان کە ئەوان چۆن دەژین بە شێوەیەکی سەربەخۆیانە بە شێوەیە کە دەروونیان ئارام بێ سەیری ئەم شتانە بکەن بێگومان ژنانێکمان هەبووە لە مێژووە بەجەر لەوەی کە ئەرکی ماڵ و مناڵیان ڕای کردووەوە دڵی مێردەکەیان ڕاگرتووە لە هەمان کاتە دژی داگیرکە وەستاونەتەوە ژنانێکی سەرکردەبوون و ڕۆڵێکی زۆر زۆر جوانیان هەبووە لە کۆمەڵگایە ئەمە توانی چاو لەو ژنانە بکەین
كواتا اي بو اسا نموني ام جنانكي برايتو كي تواني ويتي ببي بشوين كوتي بي اوان ياخد لوان زياتر برو بيشو بي وكو بنين جناني روج اوا استا جنانكي زور زور تيكو شروا دجي داگير كر اوا استناوا اما تواني تشاو لوان كن افرتاني روج اوا نموني جناني تيكو شرن ونموني او جنانن كدجي داگیر کرکان اوستنا و دجی اوانه اوستنا و که اعانه و ولاتک من داگیر بکن اعانه و کلتور و فرهنگ من داگیر کن و هر و ها جنانی تیکوشرن و اوش اسلمانن که افراد بتوانانیه افراد توانه هموش دک بکات اما تنها چیش نزانین و تنها نزانین منال بخیو کن و بدر لوانه بدر لو همو اركي كلا سر شان معناه بدر لو همو كيشيشي كلا جان معناه او بيست خو مان شار سري بكينو نبه بو كامل جاي بتير كي بدر كينين بدر لو انش جناني شورج جيرو جناني سر كردين كواتا رولي جنان شون هلا سنجيني لو خباتو تيكوشاني كبردام اي كان دجي سيستمي تصلا داري دجي سيستمي بياسالاري دجي همو او خراپا کاریانی که برانبر بجنان اکره للان سیستمی سرمایه داریو که خواستیان جنان و پوکالایگ بخنه برچاوی کاملگو جیهان و هر وها للان سیستمی که تاریک بینی وک نمونه داعش که پیان و جنان پیویست کرین و فروشتیان پیو کره و کلی مامالان لگلاب کره بگو من دنجی افراد دنجیشی گرینگل امروی اما بدنگ نیمان ل او تحداني كبران برمان أكريت وأفرد لإستايا توانين بلين روليكي سر كردو و روليكي زور ديار أبينن نكتن هار لكردستانا لدروي ولات أبون نموني جنكي روش آوائي بهيني نوا بيقومان جناني كرد جناني كي سر كردن و جناني كي چاونا ترسن بو نمونا نموني آمينة كاكباوا بهيني نوا كا لذروی ولاد توانی دنجی خوی بگیند و توانی دیسان و پارسگاری لکرد بکات و وکو کاملک جنانی ترک پیشتر پارسگاریان لکرد کرد و ل ناو کردستان و لذروی. سلام لب تجربه قربان. خوبه بین رملاسن. هیلین امانه رای توب زاییم با چونی تو چیه؟ استاروشی جنان بگشتی لباشوری کردستان چون ابینی؟ گرسری بردو خیجان بکین بگشتی دبینین لوس اکی نهموار دایا روژانو ابینین جن اکجره جن تون دو تیجی بران بردکره جن دکجره و استندریت امش تنها با توانو ایراده جنا لبرانبر اوي جني كرت هي لمجدودة تأسا نويان هي كواتا بو او دوخي كباسد كير كجنان تندو تيجان لبرانبر اكري اسو تنرين روجانا جورا روداي جورا جورا بيسين لسر جن بيوايا بيويستا چيب كري جنان چيب كان تاو قربر ام دوخة بوستن جن خاواني ارادي كبهيزا كدتوان روبارو لحرشتك ببيتو امي جن گریل من هیا کلا سر فکری ربر آپو برو برو بونو اتوانین دیاری همش تک خراب کن ام دیهانه ببینی و امش وقت جنان آن وقت نمونه بو خمان بگرین بیان کینا پیشنگ بو خانمان کواتا و تی تو چیا اتو چی من پپلی و خودی خول وضع بردو خیکی آوا اتو کوچنک چیپ کی افراد دبی همیشه لسر پی خوب بوسته او همیشه به هزو بتوانه به او هیچ تکیز بارو دو خیتیز کسی که هیچ تکیز را گرنه بلوی کده هی ازایت خوی افرادی خوی اینی پشانی پشان بداد و همیشه وک گریلی خوی ببینه وک سیری اوام بکه بو اوی لوانو فیری جیان به فیری هز به فیری توانه به خباتو تیکوشانی میجوی جنان هلاواردنی رگزی جیال هلاواردنی نتوی نیا که دبی تاستم و ظلمی دو برانبر لهم برجنی کرده میکانیزمی کولکا سیکوچکی یان سیانیکی مدرنتی سرمایه داری که لا ترکیه و بشیهر گوری کردوسان آوکراوا لکه تکده کمالگی ترک ترکمانی داگیر کردو و لناو خوی دا تواندو یتیوا راستینه کردیشی لعستی جیاوز دا پرچه کردو و آمان جی نهشتی بونکی بوا
هولدان بولیدان لجنی کردو کار کردن لسر کسایتیان دورنیا لو سیاست قولی که لسر تواوی گلی کرد پیرو دکرد. با سعینو و لیدانی تواوی نتوی کردو کسایتی تاککانی کرد. وقت چون سیاستی دا صلات داری لامیجو دا. کاری لسر نهشتنو لاواز کردنی ایراده جنان کردو پاشان کار کردن لسر کویل کردن یان. استاش سیستمی سرمایه داریو دا صلاتی داگیر کر به همان آراستا کار لسر جنان دکن. آمان جیان لاواز کردنی ایراده جنان بگشتیو جنی کرد بطیبتی. باگرانوا با میجو چوخشانوا برولی جنان دا لناوچه دولی دوروبار میزوپوتامیا. او راستی من دکوی تبرچو که جنان چرولی که مزنیان هبوا لعوا کردنی یکمی شارستانیتی مروفایتی رخستنی کاملگای لشوی کلانو جیان کردن به شوازی که سروشتیو داد پرورانا بلامدوی هست نکای سیستمی دا صلات داری امرولا لجنان سندره و که بو هوی تیکچونی کاملگا کنو بر پاپونی جنگ لنیوان پیوانی دا صلات خواست با سلمندنی خویان هر باوش و نوستان رولی جنان لعواز بکن بلکو کارکرا لسر دروس کردنی بیروکی نرمزنی لحزنی جنان دا که مش بدرجه هزاران سال زرر و زیانی با کاملگاو مروفایتی و جنان گیند لبرانبرده نکرد او هولو خباتو کارکرنانی جنان لبرچاو نگرین که بدرجه میجو لبرانبر بیروکی پیو سالاری و سیستمی دا صلات داری انجامیان داوو تا استاش نویان ماوتوا. لی استاش دا سیستم و دا صلات به همان نفس کردکد با بکالا کردنی جنانو چوسان نوو داگیر کردنی کاملگا کن با برنگر بونوی ام سیستم ناداد پروریا آزادی جنان لهمو شد گرنگترا وک چون رو بر اپو دلید آزادی جنان با من لهمو شد گرنگترا جوانتری جن او جنیا که جیانی آزاد دجید مانوال لگل جنی کویلو پیوی دسلات در گلاو ترینو بی کرامت ترین کارا. هروها هیچ شتیگ بقدر یک گرتن لگل جنی آزادو پیوی رزگربو لدسلات داری راسترو جوان ترنیا. هر امهو کارش وای کردوا. دو جمنان پیش اوی هرش بکنه سر خاکا کمن. هرش یان لسر جنان دست پی کردوا. بچندین رگو شوازی جور او جور. اوش کمایی ترسونی گرانیا. هبونی جنانی خوان ایراده و هیزن که تناند شری تایبتی دوشمنیش کاریان تینا کاتو بونه بقلغان با پارزگاری کردن لخاکی کردوسانو گلی کرد لهر چوار پارچا. هیزکانی پارستنی جن یا پجو همو او جنا گری لیانی لسر فکر و فلسفه رای بر اپو پرورده کراون. نمونه جنی خوان ایراده و به هیزن با کردو همو جنانی جیهان. هر لبر امهو کارانه که تیک جنگ آشنای فکر و فلسفه ری بر اپو دبید. جنانه دروشمی آزادی با ری بر اپو دلید توا. ری بر اپوش دلید من آزادم ایوش آزاد بن. ام دروشمی جنان که تا اوجلان آزاد نبی ایمش آزاد نبین جوانا من آزادمو ایوش آزاد بن. من با ایو جنانی بر خودان فن بر روای کی قولم هیا دموی بلم که آماده بونی جنان لشاندی دانستان دا با یکمین جار اویش لم قناخ میجویا دیارده اکی میجویو اما پیروز دکم. مبروی من سده 21 سده بدیهاتنی آزادی جنانا لسر ام بنمایا جاری که تر با همو ایوا برز و دروستی و سلاو دنرمو آوات خوازم لتیکوشانی آزادی خوازانتان دا سرکوتو بن. اوی بینی تان را با چونی جنانی که گنج بو لن برنامه دا که بسی کاملگ بابتی جورا جوریان کرد سبارد بو دوخی که جنان لباشوری کردستان هینه و هر و را با چونی گنجی که انترنسیونال که لدر ولات و حتو بسردن کردی باشوری کردستان و بسی دوخی جنان اکا بگشتی و هر و ها او خبات کردنی جنان او تکوشانی جنان که لسای فکر و فلسفه را بر اپو خبات اکن با بدزینانی مفو ازادی کنی جنان لطاوی کردستان جیهان و هر وها هاولدان با برنگار بونوی تندو تیجی و بیروکی پیان سالاری لکاملگادا. لیرش دا حتی نکوتای برنامه انجار من تا برنامه کتیر و بابت کتیر پتان شادی بینا کتی کی شاد. گنج بجین و گنج من.